ڕێنماییەکان بۆ خۆپاراستن لە ڤایرۆسی کۆرۆنا. دەستنەدان لە چاولوت و دەم بە دەستی ناخاوێن. شوشتنی دەستەکان بە ئاوی گەرم و سابوون هەرجارێک بۆ ماوەی 20 تا 30 چرکە. ئەگەر ئاو و سابوونت دەست نەکەوت، جێلی پاکشکەرەوەی دەست کە ڕێژەی مادەی کحول تیایدا زیاتر بێت لە 160 بەکاربێنە لە کاتی کۆکە و پشمین دەم و لوتت داپۆشە. ئەو شوێن و شتانە بە بەردەوامی پاکبکەرەوە کە دەستیان لێدەدەیت لە کاتی نەخۆشی لە ماڵەوە بمێنەرەوە. هەوڵ بدە دوور بکەویتەوە لە شوێنی قەرەباڵغ و داخراو، لە کەسی توشبوو دوور بکەوە.